یەکەم تەوەریشمان باس لە هونەری وتاردان و جۆرەکانی ئەکەین یانی بێگومان هەموو کاتێک کە کەسێک کە بینین لە شوێنێکە بە شێوازێک وتار ئەیات یاخود باسی بابەتێک ئەکات ئەگەر لەسەر مینبەرێک بێت ئەگەر کەسێکی سەرکردە بێت ئەگەر کەسێک بێ بتوانێ بە باشی ئەو بابەتەی هەڵی بژاردووە بە باشی بیخاتە ڕوو ئەمەش هونەرێکی خۆی ئەوێ. لە کەسێکەوە بۆ کەسێکی تر جیاوازە ئەمەش کۆمەڵێ پێوەر و خاڵی خۆی هەیە کە تۆ بتانی جێبەجێی بکەی هەم لەوەی کە چۆن زمانی جەستە بەکارێنی چۆن دەنگت بەکارێنی لە کوێ بەرز و نزمی پێکەی و بابەتەکە چۆن لەگەڵ ژینگەکەتا گونجێنی لەگەڵ کەلتورەکەتا گونجێنی چۆن ئەچیتە ناو detail ی بابەتەکەوە کە بتانی سەرەتا و ناوەڕاست و کۆتایی بۆ دابنێی، ئەمەش بە شێوازێک چەندین کەسمان بینیوە کە زانیومانە وتار وتارێکی زۆر باشی وتومانە بەڕاستی سەرنجی هەمومانی ڕاکێشاوە زۆر ڕاستە. یعنی زۆر جار زۆربەی مامۆستای ئاینیەکان یعنی لە مینبەرەکانەوە جومعان ئەگەر لەناو مزگەوتەکەشا نەبی لە دەرەوە ئەڕۆی حەزەکەی بۆستی بزانی تۆزی چۆ بگری هەستەکەی هەست و سۆزت بەلای ئەوە ڕاکێشێ و وتارەکەی بە شێوازێکەیە ئەو بابەتە گەر بیتە یەکێکیکە ناتوانێەوە بیگەێنێتە تۆ کەواتە ئێمە ئەمڕۆ باسی هونەری وتاردان و جۆرەکانی بکەین و لەگەڵ کۆمەڵێ بابەت هەیە کە پەیوەستە بەوەی کە زۆر کەسەیە کە هەوێت پلانی داناوە پرۆڤی تەواوی کردووە وتار بە بەڵام ترسێکی لا دروست ئەبێت. ڕەنگە بابەتەکەی زۆر زۆر بۆ نمونە زۆر باش بێت زۆر لەو بابەتەیە professional بێت بێ بە باشترین شێواز بیگەیەنێت قسەکانی زۆر کاریگەر بێت بەر لەوەی کە بگاتە ئەو قۆناغی کە وتارەکەی تیا بەڵام ئیتر لەو کاتی وتاردانەکە ئەبینی ترس و قەلەقی و دلەڕاوکێ وای لێکات کە نەتوانێت ئەو پەیامە باشی کەیەتی بە باشی بیگەیەنێت بە وەرگرەکانی. پێچەوانەکەشیمان هەیە زۆر کەسمان هەیە لەوانەیە کە ئەچێتە سەر مینبەرەکە ئەڵێ لەویا ئیتر ئەتوانم خۆم لەگەڵ کەشەکە و ژینگەکە و چواردەورەکەمان بگونجێنم کەواتە بزانین ئەمە چۆن متمانەی بەخۆی دروست کردووە چی جێبەجێ کردووە ئەزمون تا چەند کاریگەری هەبووە با ئەمانە و چەندین پرسیاری تر گفتوگۆی لەسەرەکەین بە میوانداری زۆر بەڕێز مامۆستا کرمانج ڕەسوڵ مامۆستای academic debate لە پەیمانگای برایت کە بەڕێزیان ئێستا لێرە ئامادەیە فەرموو مامۆستا گیان. مامۆستا گیان بەخێر بێی. بەیانی باش زۆر زۆر بەخێر بەیانی باش مامۆستا گیان زۆر بەخێر هاتی سەر چاوان زۆر زۆر بەخێر بەخێر بێی فەرموو. بەیانی باش مامۆستا. بەخێر بێی مامۆستا. سپاس بۆ ئامادەبوونت. مامۆستا بابەتەکەمان باس لە هونەری وتاردانەکە. با بزانین سەرەتا وتاردان چییە؟ ئەگەر پێناسەیەکی بۆ بکەین. تەبعەن هونەری وتاربێژی یان ئەوەی کە پێی دەوترێ public speaking هونەرێکی زۆر گرنگ و کاریگەرە. گواستنەوەی پەیامە لە کەسێکەوە بۆ کۆمەڵە کەسێک بە ئامانجی ئەوەی کە تۆ کاریگەریان لەسەر دروست بکەی و دواتریش قەناعەتیان پێ بکەی. کەواتە دوو ڕەگەزی زۆر گرنگ لە ناو هونەری وتاربێژیا هەیە، کاریگەری دروستکردن و دواتریش قەناعەت پێکردن. بۆیە ئەمە ئەم هونەرە زۆر زۆر گرنگە لە لە هەموو کەسێک جۆرێک لەم هونەرەی تێدا بێت بۆ ئەوەی کە لە ژیاندا سەرکەوتوو بێت و بتوانێت کاریگەری لەسەر دەوروبەر دابنێت. هەر لە سیاسیەکەوە بگرە تا خوێندکارێک تا مامۆستایەک لە پۆلدا بۆ ئەوی بتوانێت وانە شەرح بکات و تەنانەت تا دایک و باوکێکیش کە بتوانێت ئامۆژگاری منداڵەکەی بکات و بۆ بتوانێت منداڵەکەی بەو ئارەستەیەدا بەرێت کە خۆی دەیەوێت و مەبەستێتی. مامۆستا کرمانج بەڕێزتان مامۆستای academic debate ن وەڵا پێم خۆشە کەمێ قسە لەسەر debate یش بکەین با بزانین debate چییە چ جیاوازیەکی لەگەڵ وتاردانا هەیە. بەڵێ تەبعەن وانەی academic debate وانەیەکی مەرکەزیە لە هەموو زانکۆ و پەیمانگاکان واتە هەر خوێنکارێک کە پۆلی دوانزە تەواو دەکات و دێتە زانکۆیان پەیمانگا لە هەر بەشێک بخوێنێت پێویستە وانەی academic debate وەربگرێت ئیتر ڕەنگە لە زانکۆیەک بۆ زانکۆیەکی تر لە پەیمانگایەک بۆ پەیمانگایش تر ناوەکەی بگۆڕێت بۆ نمونە لە هەندێک زانکۆ هەیە ناوی ژینگەی کاری زانکۆیە لە هەندێک شوێنی تر ناوی academic debate ە. academic debate چەند topic ێک لە خۆ دەگرێت. خوێندکار کە دێتە زانکۆ پێویستە راپۆرتێکی زانستی بتوانێت بنووسێت و دواتر پێویستە چۆن بتوانێت سەرەتا عادەتەن کە دێتە زانکۆ ڕەنگە ئەزمونێکی وای نەبێت پێویستی بۆیە کە سمینار پێشکەش بکات پێویستی بۆیە کە قسە بکات و پێویستی بەوەیە کە تەنانەت ئیمەیڵێکی ئەکادیمی بنووسێت، ئیمەیڵێکی professional بنووسێت، بۆیە academic debate خوێندکار فێر دەکات کە چۆن توانای قسەکردنی هەبێت. ئەمە هەنگاوێکە بۆ وتاردەبێژێکی باش دواتر؟ بەڵێ تەبعەن هەنگاوێکە بۆ وتاربێژێکی سەرکەوتوو، چونکە ئەم وانەیە وانەیەکە پڕە لە ڕاهێنان، پڕە لە چالاکی و وانەیەکە کە تاقیکردنەوەی سەرکاغەزی تێدا نییە، بۆ نموونە. دەرسێک لەسەر public speaking یان لەسەر هونەری وتاربێژی یان لەسەر debate دەخوێنن لە هەفتەی داهاتوو ئەم دەرسە بە شێوەیەکی پراکتیکی جێبەجێی دەکەن لەسەر با بڵێین سمینار دەخوێنن هەفتەی داهاتوو پێویستە سمینار بکەن بۆیە دەرسەکە پڕە لە گفتوگۆی ڕۆژانە پڕە لەسەر پڕە لە چالاکی ڕۆژانە لەبەرەوە هیچ تاقیکردنەوەیکی تێدا نیە تەنها چالاکیە و دەرسێکی زۆر زۆر گرنگە بۆ خوێنکار بۆی بتوانێت قسە بکات. زۆر باشە مامۆستا زۆر کات دەڵێن ئێستا ئەم سیستەمەی کە لە نێو زانکۆکانە پەیڕەوەکرێت سیستەمی پۆڵەتیک یاری خوێندکار سەرتەرە بەڵێ. باشە ئەمە تا چەند واکە خوێندکار بتوانێت باوەڕ بە خۆبوونێکی هەبێت چونکە لە وتاردا نابێ تۆ باوەڕێکی تەواوت بە خۆت هەبێ چونکە ئێستا بینی زۆربەی سمینارەکان و ڕاپۆرتەکان و بەشداریکردنی خوێندکار لە کۆڕ و و هەروەها تێکەڵبوونی بە بابەتەکان خۆی سەنتەرە خۆی ئەتوانێت گفتوگۆ بکا ئەمە تا چەند ڕێگە خۆشکەرێکە کە بتوانین خوێندکارێکی باش پێ بگەێنین کە وتاربێژێکی باش بێت. بەڵێ تەبعەن لە بۆڵۆنیا process ە دەرەجە تەنها یان نمرە تەنها لەسەر تاقیکردنەوەیەک نیە تۆ بتەوێت کە لە تاقیکردنەوە دەربچی ئیتر لە کۆتایی ساڵ دەردەچی نەخێر بەڵکو دەرەجە پەرت کراوە بۆ کۆمەڵێک چالاکی لە سمینارە لە debate ە لە نووسینی ڕاپۆرتی زانستی لە چالاکی ڕۆژانە بۆیە ئەگەر پێشووتر مامۆستا ڕابەری پۆل بووبێت لەم سیستمە پێچەوانە بۆتەوە خوێندکار سەنتەرەوەی تر با بڵێین خوێندنەکە دوو ئاراستەیە هەم لە مامۆستاوە بۆ خوێندکار و هەم لە خوێندکارەوە بۆ مامۆستا و بۆ هەموو کلاسەکە بە تایبەت بۆیە پێشتر تەنها خوێندن یەک ئاراستە بوو کە ئەو کاریگەریی نەبوو بۆیە ئەم خوێندکار سەنتەرە وا دەکات کە تۆ ڕۆڵ بدەی بە خوێندکار. عادەتەن خوێندکار کە پۆلی دوانزە تەواو دەکات و دێتە زانکۆ و پەیمانگا ڕەنگە دەرفەتێکی وای بۆ نەڕەخسابێت کە بتوانێت قسە بکات و بتوانێت گوێی لێ بگیرێت. لەم سیستمە وا دەکات کە خوێندکار چونکە ڕۆڵی پێ دەدرێت خوێندکار وا دەکات کە قسە بکات بەڵام لە وانەی academic debate ا فێری ئەوە دەکرێت کە چۆن قسە بکات و چۆن سمینارێک پێشکەش بکات چۆن ڕاپۆرتێکی زانستی پێشکەش بکات دەبەرەوە خوێندکار سەنتەری زۆر زۆر کاریگەری کەواتە هەیە بۆ ئەوەی کە مەوانەیەکی سەرەتایی زۆر گرنگە بۆ خوێندکار لە ناو بەڵێ بەڵێ زانکۆکان. بە بە تایبەت بۆ هەموو ئەو خوێندکارانی کە دێنە زانکۆ یان پەیمانگا زۆر زۆر گرنگە چونکە ئێمە لەگەڵیانین بە تایبەت کە موحازەرەی یەکەم تەنانەت پێی دەڵێی فەرموو خۆت بناسێنە، بڕواتان هەبێت لەوەشا کێشەیان هەیە کە ناتوانێت ناوی خۆی بە دەنگێکی بەرز بە متمانە بەخۆبوونێکەوە بڵێت لەبەردەم هاوڕێکانی کە خۆی بناسێنێت. بەڵام لە هەفتەکانی دواتردا کە تۆ هەم بنەماکانی قسەکردن و debate و هەموو ئەمانەی کە پێ دەوترێت و دواتریش چەند جارێک بانگ دەکرێت بۆ ئەوەی کە ڕاهێنان بکات، باشتر دەبێت. باشە مامۆستا وەڵا بابەتێکی تر هەیە بۆ نمونە هەندێک کەس کە وتار پێشکەشەکەن هەستەکەی کە research ێکی باشی کردووە معلوماتێکی باشی پێیە هەندێک کەسی تریش هەیە هەستەکەی سروشتیان ئەم بابەتی بۆیە هەستەکەی زۆر معلوماتێکی لەو شێوازەی پێ نییە چۆن دەرەکەوێت کە کەسێک ئەمە وتاردانێکە کە فێر کراوە یاخود کەسێک کە سروشتیە لەم وتارەیە کە ئەیات. تەبعەن بابەتی وتاربێژی یان public speaking پێویستی بە بە ئەزموونە و با بڵێن هونەرێکی سروشتی نییە کە بە سروشتی ئەم هونەرەی بۆ بۆ مابێتەوە. ڕەنگە کەسانێک هەبن کە لە کاتی قسەکردنا زۆر زۆر خراپ بووبن سەرەتا وەکو ئەزموونی یەکەم، بەڵام دوای چەند ساڵێک بەهۆی ئەوەی کە ئیشیان لەسەر خۆیان کردووە هەم لە واتە ئەو ئەزموونە فێریان ئەکا بەرەو ئەزموونە باشی بەڵێ بڕۆن؟ ئەزموون و ئەزموون و ڕاهێنانی خۆیانە هەموو ئەو کەسانەی کە قسەکەری زۆر باش بوون و قسەکەری بەتوانا بوون و بەتایبەت لەناو سەرکردە سیاسییەکانیشدا کاتێک کە لێیان دەپرسرێت هەمیشە ئەزموونی یەکەم جاریان یان هەمیشە ئەزموونێکیان هەبووە کە تووشی ترس و شڵەژانێک بوونەتەوە لە قسەکردن لە بەردەم خەڵک کەواتە مەرج نییە تۆ بۆ ئەوەی کە خوێندەوارێکی باش بیت و نووسەرێکی باش بیت ئەزموونێکی باش هەبێ قسەکەرێکی باش بیت بەڵام بۆ ئەوەی کە قسەکەرێکی باش بیت پێویستە ئەو کارامەیە لە ناو خۆتا پەروەردە بکەی و دواتر بتانی کاری لەسەر بکەی بۆ ئەوی ببی بە وتاربێژێکی باش و کاریگەر. هەموو کەسێک ئەتوانێت ببێت بە وتاربێژێکی سەرکەوتوو؟ هەموو کەسێک کەسانی کە وتاربێژێکی سەرکەوتوون؟ هەموو کەسێک دەتوانێت ببێت بە وتاربێژێکی سەرکەوتوو بە مەرجێک. یەکەم ئەو topic ەی کە هەیەتی بە باشی research ی لەسەر بکات و بتوانێت باش لە بابەتەکە تێگەیشتبێت، چونکە تۆ تا باش لە بابەتەکە تێنەگەی ناتوانی خەڵکی تر تێبگەین و کاریگەریان لەسەر دروست بکەی و دواتریش کۆمەڵێ تەکنیک هەیە ئەم تەکنیکانە پێویستە پێویستی بە ڕاهێنانە پێویستی بە خۆپەروەردەکردنە لەسەر ئەو تەکنیکانەی کە لە کاتی وتارداندا تۆ پێویستە چونکە ڕەنگە کەسێک بڵێ من زۆر زۆر باشم لە کاتی قسەکردن بەڵام لە ئەزموونی یەکەما کاتێک کە دێتە ئەو ژینگە ڕاستەقینەی کە پێویستە قسە بکات ڕەنگە تووشی دۆخێکی شڵەژان و تۆنی دەنگ و ئێوە ڕەنگە بەهۆی ئەوەی کە پێشکەشکاری تەلەڤزیۆنین زۆرترین بەرکەوتنتان لەگەڵ ئەو میوانانە هەبوو بێت بۆتان دەرکەوتووە کە میوانێک ڕەنگە لە ڕووی دۆخی دەروونیەوە تەواو نەبووبێت یان ئامادە نەبووبێت. هەر خۆشمان سەرەتاکانی پێشکەشکاری بەو شێوازە بووین. بەڵێ بەڵام لە ئەزموونی یەکەما ڕەنگە وابی ئەزموونی دووەم سێم چوارەم باش دەبێت کەواتە ئەمە پێمان دەڵێت کە هونەری وتاربێژی یان هونەری قسەکردن لە بەردەم خەڵک هونەرێکی سروشتی نییە بەڵکو هونەرێکە کە خۆت دەتوانی بۆ خۆتی دروست بکەیت. باشە زۆر کات ئەم هونەرە خۆڕسکیشە مامۆستا یانی ئەبینی نمونەمان لەبەر چاوایە بۆ نمونە ئێستا بینی سەرۆک مام جەلال تەمەنێکی زۆر زۆر مناڵیە ڕۆحی شاد بێ کە لە جەژنی نەورۆزا بەو مناڵی هەستاوە وتاریا و سەرنجی خەڵک و بەو ڕۆحیەت و حەماسیەتە نیشتیمانیە ئەمە لەگەڵیا بووە تا تەمەنەکانی کۆتاییش کە قسەیە کرد ئەیزانی چۆن قسە ئەکات ئەیزانی لە کوێیە هەموو خەڵک ئەڵێ ئەیزانی لە کوێیا چی ئەڵێت بۆ چیش پێ ئەڵێت و چۆنیش پێدەگەیەنێ کەواتە ئەم سێ بەشە چەند گرنگە ئەمانە هەمووی ئەبێتە بەشێکی گرنگ کە تۆ وتارێکی باش پێشکەش کەی کەواتە ئێمە توانین چۆن کەسێکی وتاربێژێکی باش بە ڕێگای زانستی و ئەکادمی پەروەردە بکەین. زۆر باشە تەبعەن دوو مەرحەلە هەیە یان دوو قۆناغ هەیە قۆناغێک قۆناغی پێش ئەوەیە کە تۆ بیتە سەر stage باشە قۆناغێک قۆناغی دوای ئەوەیە کە تۆ هاتیتە سەر stage چی بکەیت لە قۆناغی پێش ئەوەی کە تۆ بیتە سەر stage و بیتە بەر ئەو ژینگە ڕاستەقینەی کە هەیە یەکەم ئامادەکاری و دووبارە کردنەوە ینی research ێکی باش بکە و دواتر بەردەوام ئەو بابەتێک کە تۆ دەتەوێ بیڵێی بەردەوام پرۆڤە بکە دووبارەی بکەوە تا ئەو کاتێک کە هەست دەکەی زۆر زۆر باشی دوو ڤیدیۆی خۆت بگرە چونکە کە سەیری خۆت دەکەی و دواتر هەم لە زمانی جەستە و هەم کۆمەڵێک گوشە هەیە کە زۆر دووبارە دەبێتەوە وەک کە میوانێک دادەنیشێ دڵنیام هەندێک وشە هەیە ئەو کەسە هەست بە خۆی ناکا بەڵام کۆمەڵێ وشە دووبارە دەکاتەوە بۆ نمونە ڕەنگە ئەو کەسە بەردەوام بڵێ بمانەوێ و نەمانەوێ بمانەوێ نەمانەوێ ئەنی ئەمە وا دەکات دەیان وشەی تر هەیە لەو جۆرە وا دەکات کە تۆ لە کاتی ئەوەی کە خۆت سەیری خۆت دەکەوێت ئەو وشانە پێویستە دیاری بکەیت و تەکنیکی هەناسەدان، ئەو تەکنیکەی کە پێی دەوترێت چوار چوار شەش، واتە بە چوار سانیە هەناسە لە ڕێی لووتەوە هەڵمژە، چوار سانیە بیهێڵەوە لە ناو سییەکانت، بە شەش سانیە ئەم هەناسەیە لە دەمەوە بدەوە. ئەمە وا دەکات کە زۆر relax بی و دواتریش پێویستەکە ئەگەر سەرەتا بێی سەیرێکی ئەم ژینگەیە بکەی بۆ ئەوەی بزانیت لە کوێ تۆ قسە دەکەی و ئامادەبووانیش بناسیت بزانیت تۆ بۆ کێ قسە دەکەیت چونکە ناسینی ئامادەبووان زۆر زۆر گرنگە تۆ ئەگەر قسە بۆ کۆمەڵێک مناڵ بکەیت لە شوێنەکە پێویستەکە کە تۆنی قسەکردنت یان شێوازی قسەکردن و ڕفتار و هەڵسوکەوتت بێنیتە ئاستی ئەوان بەڵام ئەگەر بە پێچەوانەوە کۆمەڵێک خەڵک کە لە تەمەن لە تەمەنێکی سەرووتر بن و لە ڕووی ئەزموون و ئەزموونێکی باشتریان هەبێ تۆنی دەنگ و زمانی جەستە و ڕەفتار و هەڵسوکەوت پێویستەکە بگۆڕێ ئەمە مەرحەلەی پێش هاتنە سەر stage مەرحەلەی دواتر کە هاتیتە سەر stage هەرگیز نابێ سەرەتا دەست پێ بکە یەکسەر بە قسەکردن بۆیە تا بۆ تەکرێ خولەکێک دوو خولەک بوەستە تر خۆت تۆز بە کۆمەڵێ بابەتەوە مەشغوڵ بکە تا ئەوەی کە لەگەڵ ژینگەکە لەگەڵ ژینگەکە ڕادێ سەیری ئامادەبووان بکە تا لەگەڵ ئەو ژینگەی کە هاتووی ڕادێ چونکە کە یەکسەر هاتی و دەست بە قسەکردن کرد ئەو کاتە تۆنی دەنگت تووشی هەناسە برشێ دەبیت با بڵێین و شڵەژان و ترس و لەرزین لە دەست و لە ئەژنۆکانت دروست دەبێت بۆیە تا لەگەڵ ژینگەکە ڕادەی قسە مەکە دوای ئەوە وەرە ناوەڕاستی سەر stage شان و دەستت با زۆر ڕێک بێ بە دەنگێکی بەرز بە دەنگێکی بەرز پێویستە دەست پێ بکەی سڵاو بە دەنگێکی بەرز بۆ زۆر بە متمانە بە خۆبوونەوە بە زەردەخەنەیەکەوە زەردەخەنەیەکیان بۆ بکە ئینجا. دەست پێ بکە لەبەرەوە ئەگەر بە دەنگێکی نزم لە لە تەبقەیەکی نزما دەست پێ بکەی دەنگ و ژاوەژاوی ئەمان بەلای بەلای تۆیا زۆر زاڵ دەبێ و تووشی سترێس و قەلەقی و ئەو بابەتانە دەبی تەبعەن تەکنیک زۆرە و پەیوەندی چاویش. زمانی جەستە یەکێکە لەو بابەتانەی کە زۆر باسی لێوە ئەکرێ مامۆستا زمانی جەستە ئەتوانێت وا بکات کە وتارەکەی کە من بمەوێ پێشکەشی کەم وتارەکەم بەهێزتر بکات بەڵێ بەڵێ چۆن ئەتوانێت؟ زمانی جەستە تەبعەن کۆمەڵێ شت دەگرێتەوە هەر جوڵاندنی دەست و ینی پەیوەندی چاو جۆرێکە لە زمانی جەستە تەنانەت جلوبەرگ جۆرێکە لە زمانی جەستە و دواتریش ئاماژەی دەستی ژەمانە هەمووی جۆرێکن لە زمانی جەستە مەرز نییە ئەو کەسەی کە دەستی زۆر جوڵاند لە ڕووی زمانی جەستەوە تەندروست بێت نە هەندێک ئاماژە هەیە بۆ من ئەم دەستە زۆر وا دەجوڵێنیت ئاماژەیە بۆ ئەوەی کە تۆ مێشکت بە خێرایی بیر دەکاتەوە لەسەر ئەو بابەتە بەڵام ناتوان دەمت ناتوانێت بە هەمان خێرایی مێشکت ئەم بابەتە بگەێنێ لەبەرەوە دەستت یازدەداتە دەست زیاتر بە هەمان خێرایی مێشکت دەجوڵێ کۆمەڵێک ئاماژە هەیە با بڵێن ئەم ئاماژەیە هەیە ئاماژەیەکی سیاسیانە و زۆر متمانە بە خۆبوونەکە لەم لە کاتی قسەکردنا بەکاری بهێنی ئەم ئاماژەیە هەیە ئەمە زیاتر لە کاتی ئەوەی کە پەیامێک بتەوێت زۆر بە باشی بیگەێنی ئەم ئاماژەیە زۆر ناتەندروستە کە تۆ بەکاری بێنی بەڵام لە بەرامبەرە ئەم جۆرە ئاماژە ئاماژەیە هەیە کە تۆ قسە بکەیت ئەمە ناتەندروستە ئەمە بەردەوام بە خێرایی بەڵێ ئەگەر بە خێرایی وا قسە بکەیت وتمان لەبەرەوەی وابزانم تێ شتەکان لە کۆڵ خۆت مامۆستا تۆ بە خێرایی بیر دەکەیەوە و بەڵام بە خێرایی ناتوانانی قسە بکەی بە هەمان خێرایی مێشکت کە بیر دەکاتەوە ناتوانانی بە هەمان خێرای قسە بکەی لەبەرەوە دەستت زیاتر دەجوڵێت بۆیە ینی ئەم ئاماژەیە ئاماژەیەکی ناتەندروستە و هەندێک جار کە دەست لە پشتەوە دەگرێت ئەگەر لەپی دەست با بڵێن ئێرە بگریت تاڕادەیەک جۆرێکە لە متمانە بەخۆبوون بەڵام ئەگەر شێوازی دەستگرتن لێرەوە زیاتر بچێتە سەرەوە ئەمە جۆرێکە لە سترێس و لە لە قەلەقی بۆ ئەو کەسە بەڵام ئەگەر دەستت بەم شێوازە جۆرێکە لە هەستی متمانە بەخۆبوون و کە ئەم شوێنیان ئەم هۆڵە لە ژێر کۆنتڕۆڵ و سەیتەرەی تۆیە. جۆرێکی تریش پەیوەندی چاو پەیوەندی چاو زۆر زۆر گرنگە یعنی تۆ ئێمە هەندێک جار کە خوێنکار دێتە سەر stage یەکەم جاری بێت سەیری ئەرزەکە دەکات یان سەیری سەقفەکە دەکات یان تەنها بە کەسێکەوە دەیگرێت ئیتر هەستەکە قسە بەس بۆ ئەو کەسە دەکات لەبەرەوە ئەو کەسێک کە لەوێش دانیشتۆ زۆر زۆر ئیزعاج دەبێت بەڵێ لەبەرەوە تۆ بۆ ئەوەی پەیوەندی چاو زۆر گرنگە تەنانەت بۆ کۆنتترۆلکردنی ئەو هۆڵێک کە تۆ قسەی تێدا دەکەی جارێک سەیری ئەم گروپە جارێک سەیری ئەم گروپە جارێک سەیری ئەوێ لەبەرەوە بۆی بتانی ئەم پەیامەی تۆ یان ئەم پەیوەندیە کە تۆ لەگەڵ ئامادەبووان دروستی دەکەی بیهێڵیتەوە باشترە پەیوەندی چاو جار بەجار بگۆڕێت. مامۆستا زۆر کات ئەڵێن زۆر کەس کە وتارێک هەیات لە مینبەرێکا ئەوەستێ لەسەر stage ێک ئەوەستێ حەز ئەکات لە ناو وتارەکەیا بەس ئەوە نەبێ بیخوێنێتەوە و بێتە خوارەوە حەز ئەکا وتارەکە بکاتە بەشێک لە بەشداربووانیش یانی ئەوانیش بەشداری پێکات زۆر کات بینیومانە زۆر کەس کە وتارێکی یاوە ئەڵێ بەڕێز فڵان کەس ئامادەی ئەو بابەتە بووە کە من باسم کردووە پێشتر یان بەڕێزیان لەو کاتی ڕابردووە لەگەڵ منا بووە کەم شتەما باس کردووە ئەم ئاوێتە بوونە تا چەند وا ئەکات تۆ بۆ نمونە لە ناو ئەو stage ەی کە توی تیایت لەگەڵ بەشداربووانە پەیوەندیەکی توند دروست بکەی ئەم پەیوەندیە کە دروستت کرد هەم پەیامەکەت بە باشی ئەگا هەم تۆش تەواو زیاتر باوەڕ بە خۆتە بێت و متمانەت بە قسەکانی خۆتە بێ ئەمە چەند گرنگە. تەبعەن ئێمە هەمیشە ڕێنماییمان بۆ خوێندکارەکان ئەوەیە و بە تایبەتیش بۆ ئەو کەسانەی کە دێنە سەر stage و دەیانەوێت قسە بکەن ئەوەیە کە ئامادەبووان بەشداری پێ بکەن ینی بە پرسیارێک دەست پێ بکە ینی تۆ کە دوایەوەی کە خۆت ناساند بابەتەکەت ناساند ئەم بابەتە بکە بە پرسیارێک ئیتر ئەگەر بۆ نمونە تۆ لە شوێنەکەی سمینار لەسەر public speaking یان هونەری قسەکردنی هونەری وتاربێژی دەکەی ئەم topic ە ئامە بکە بە پرسیارێک لە ئامادەبووان، ئەمە وا دەکات کە سەرنجی ئەوان بەلای خۆتا ڕابکێشی، دوو ئاست و تێگەیشتنی ئەوانیش بزانی کە لە چ بوارێکە ینی تۆ قسە بۆ ئەوان دەکەی و زۆر گرنگە بەشداریان پێ بکەی ئەو ئەو خاڵێک کە جەنابت ئاماژەت پێدا زۆر زۆر گرنگە بۆ ئەوی تۆ بتانی ئەم پەیوەندیە دروستی بکەی و ئەم پەیوەندیە بهێڵیتەوە بیپارێزی تا کۆتایی وتارەکەت لەسەر ئەو بابەتە بڕۆی تەبعەن پەیوەندێکی زۆر زۆر گرنگ و کاریگەر دروست دەبێت لە هونەری وتاربێژیە. خاڵێکی کەش زۆر گرنگ بوو لانا، لە سەرەتای دەستپێکەکەما و باسی ئەوەم کرد چەند گرنگە تۆ دەستپێک و ناوەڕاست و کۆتات هەبێ یانی تۆ وەکو بەڕێزت ئاماژەو پێ ئەچیتە سەر ئەو مینبەرەیانە و stage ە یەکسەر دەست نابێ بکەی بە قسەکردن کە دەسم پێکرد بەچی دەست پێەکەم چۆن ئەچمە ناوەڕۆکی بابەتەکە و چۆن کۆتایش بێنم ئەمە تا چەند گرنگە دەست خۆش تەبعەن بابەتی structure یان پێکهاتە ئەوەی کە پێی دەوترێت سەرەتا ناوەڕاست کۆتایی لە هەموو شتێکا گرنگە و لە بەرنامەی تەلەڤزیۆنیا زۆر گرنگە لە نووسینی ئەکادیمیا زۆر گرنگە و تەنانەت لە لە وتاربێژیشا گرنگە و سەرەتا تۆ دەست چی دەست پێ دەکەیت ناوەڕاست چییە و دواتر پوختەی کۆتاییت چییە بۆ ئەوەی کە عادەتەن تۆ لە کۆتاییە چەند قسەیەک دەکەی کە گوێت لێ دەگیرێ هەستەکەی کە قسەکانت بەرەو کۆتاییە بۆیە ئەم پێکاتەیە زۆر زۆر گرنگە کە ڕەنگ بداتەوە و دواتریش یەکێتی بابەت یعنی زۆر خۆت پەر نەکەی بزانی سەرەتا ناوەڕاست کۆتایی چۆن کۆتایی پێدێنی هەندێک کەس کە گوێی لێ دەگری یعنی ئەوەندە خۆی پەر دەکات ئەوەندە دەچێت بەلای ئەم بابەت و ئەم بابەت یعنی کاتێک دەزانی لەو سەر ئەوەی کە بۆی هاتووە ئەوەی کە دەیەوێت بیڵێت نەیوتووە یعنی ئێوەش ڕەنگە ئەزمونتان هەبێ لەگەڵ کۆمەڵێک میوان کە هاتووە ئەوەندە خۆی پەرت کردووە ناتوانێت کە باسی بابەتەکە چی دەکات و هەندێک جار ڕەنگە پێشکەشکار ئەگەر زۆر شارەزا و بە ئەزمون نەبێ سوکانەکە لە پێشکەشکار وەردەگرێ و دەڕوا بەلایەکا دەڕوا لەبەرئەوە زۆر گرنگە تۆ ئەو پێکهاتەیە بپارێزی لە لە کاتی قسەکردن و لە کاتی نووسینی ئەکادیمی و بە تایبەتیش لە ناو سیمینارەکاندا. باشە مامۆستا ئەو کەسانی کە وتار پێشکەشەکەن یان ئەو کەسانی کە وەک ئێمە پێشکەشکارن زۆر کات باس لەوە ئەکرێت ئەوترێت بۆ نمونە ئەگەر من ئێستا قەڵەمێکم بەدەستەوە بێت یان خۆم بە بۆ نمونە بەم ئایپادەوە مەشغوڵ کەم ئەمە دەلالەتە لەوەی کە من سترێسم، قەلەقم، ناتوانم بۆ نمونە بەرنامەکە بە باشی بەڕێوە بەرم، ئایا لە زمانی جەستە و لە هونەری وتاردان و ئەم بابەتانەشە ئەمە بەم شێوازەیە؟ تەبعەن تۆ کە ئەزموونی یەکەم جارت بێ دێیتە سەر stage تووشی دۆخێک دەبی یەکەم لەرزینی دەست و ئەژنۆکانت و ئەمە ڕێنماییمان بۆ ئەو کەسانە ئەوەیە بۆ ئەوەی ئەم لەرزینە بشارنەوە، ئەم لەرزینی دەست کە تۆ دێی قسە دەکەی، قەڵەمێک بگرن بە دەستیانەوە، دەستیان توند وا بگرن و دەستێکی تریش بەم شێوازە، ئەمە وا دەکات لەرزینەکە تا ڕادەیەک کەمتر بێتەوە. بەڵام هەرگیز وەرەقە وەرەقەیەک کە بەدەستیەوەیەتی نابێ پێی بێت لەم حاڵەتەیە، چونکە ئەمە وا دەکات کە کە وەرەقەی بەدەستەوە بوو دەستیشی لەرزی، ڕێژەی ئەم لەرزینە ئەکا بە 200% بەم شێوازە. زیاتر دەرەکەوێت. زۆر زۆر زیاتر دەردەکەوێت. تەبعەن ترس ترس لە قسەکردن ترسێکی زۆر زۆر عامە. یانی بە پێی ئەو توێژینەوانەی کە کراوە ڕێژەی 75% ی هاوڵاتیان یان خەڵک بە شێوەیەکی گشتی لەسەر ئاستی جیهان ترسیان هەیە لە قسەکردن لە باشە ئەم ترسە لە چیەوە دروستە بێ مامۆستا کرمانج بۆ نمونە من پرۆڤەم کردووە ئەمێ وتارێک پێشکەش کەم زۆر بە باشی وتارەکەم پێیە ئەتوانم زۆر بە باشی بیگەێنم بەڵام هەر ئەوەنەم زەحمەتە کاگەمە سەر stage ەکە ئیتر ترس و ئارەقکردنەوە و گۆڕینی ڕەنگ و تۆنی دەنگمە گۆڕێ ناتوانم بابەتەکە بە باشی بگەێنم بە ئەو کەسانی کە لەوێن چی وا لەم نەکات تەبان هۆکاری ترس یەکەم ئەزموونێکی پێشووترت، تۆ لە شوێنێک داوات لێکراوە قسە بکەیت، قسەت کردووە، تووشی دۆخێک بووی، ئەم ئەزموونە یان هەڵەیەکت کردووە، هەڵەیەکت کردووە یان تووشی دۆخێکی ناخۆش بووی، وەکوو فۆبیایەک ئەمێنێتەوە. یانی هەمیشە تۆ ئەوە لە لە خۆتا مەوجودە کە یان ئەوە بە خۆت ئەڵێی کە من بڕۆم قسەیەک لە شوێنێک بکەم تووشی هەمان ئەو ئەزموونەی پێشووتر دەبمەوە کە تووشی بووم و ترس لە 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 حوکمی کۆمەڵایەتی لەوەی ترسە لە هەڵەکردن لەوەی کە تۆ بیت و هەڵە بکەی و دواتریش ترسە لەوەی کە تۆ خۆت ئامادە نەکردووە نازانی چی بڵێ ئەوەندەی کە تەرکیزت لەسەر پەیامەکەیە ئەوەندەی کە تەرکیزت لەسەر ئەداکردنە چۆن ئەمە بکەی تەرکیزت لەسەرەوە نییە کە تۆ چۆن ئەدایەکی باش پێشکەش بکەی لەبەرو ئەم جۆرە بیرکردنەوە نەرێنیانە هەمووی وا دەکات کە لەو کاتەیە تووشی دۆخ و دۆخێکی خراپ و لەرزین و ئەم بابەتانە بی. کەواتە ئەزموونی پێشووتر، ترس لە حوکمدان، ترس لەوەی کە نەتوانی پەیامەکەت بە باشی بگەیەنی یان بابەتەکەت باش ئامادە نەکردبێ و پرۆڤەت نەکردبێ یەکسەر هاتبی قسە بکەی، ئەمە ترس دروست دەکات. من ئێمە ڕاهێنانێکمان هەیە لە ناو کلاسا کە دەیکەین لە پڕ بە خوێندکارێک ئەڵێین فەرموو وەرە سەر stage سێ چوار دەقە قسەمان بۆ بکە. بەڵێ. یانی من مەبەستمە تووشی ئەو ئەو ترسە ببن. چونکە ئەو دەرسە وتم هەمووی ڕاهێنان و چالاکیە تەبعەن هەیە. تووشی هەناسە بڕکێ دەبێت، دەستی دەلەرزێت، هەیە هەر ناتوانێت قسە بکات. یانی پێی دەڵێن باشە گەر خۆیان ئامادەکەن باشتر نییە مامۆستا بۆی کە تووشی ئەو ترسە نەبن. جا ڕێک مەبەستمەوە بوو ئەوە بڵێم، بەڵام هەمان ئەو خوێندکارە پێی دەڵێن فەرموو بڕۆ دانیشە، تەبعەن چەند خوێندکارێک بانگ دەکەین دوایەوە ئەڵێن بڕۆ دانیشە پێنج دەقەی تر خۆت ئامادە بکە ئینجا وەرەوە. دێت خۆی ئامادە دەکا لەوەی کە بڵێ چی. ئەنی ڕاهێنانی یەکەم قسەکردن بوو بێ ئامادەکاری و لەپڕ. ڕاهێنانی دووەم ڕاهێنانی دووەم ئەوە بوو کە تۆ بیری کردوتەوە چی بڵێت دێت تاڕادەیەک باشترە یعنی کاڵێن تاڕادەیەک لەبەرەوە بۆ ئەوی ببێ بە قسەکەرێکی باش پێویستی بە ڕاهێنانی زیاترە بەڵام لە جاری پێشووی زۆر زۆر باشتر دەرێت کەواتە بەشێکی ئەم ترسە بەهۆی ئەوەیە پێویستە ئەو کەسە ڕاهێنانی پێشوەختە بکات خۆی ئامادە بکات لەوەی کە بڵێ چی وەکو وتم هەموو ئەو سەرکردە سیاسیە بەهێزانەی کە لە مێژوودا سەرکردەی باش بوون سەرکردەی ناودار بوون قسەکەری زۆر باش و بەهێزیش بوون هەر لە بۆ نمونە ونستن چەرچڵ، مارتن لۆتەر کینگ، ماندێلا ئەمانە هەمووی دەسەڵاتەکانیان تەنها لە قسەکردنیان لە پۆستەکانیان نەبوو بەڵکو بەشێکی زۆری دەسەڵاتەکانیان لە هونەری قسەکردن و هونەری گەیاندنی پەیامەکانیان بوو کەواتە هونەری قسەکردن لە بەردەم خەڵک هێزێکی زۆر زۆرت پێ دەبەخشێت کە پێویستە هەموو کەسێک ئەم هونەرەی تێدا هەبێت. مامۆستا ئەم هونەرە لەوانەیە هەموو کەسێ بە شێواز و پلەبەندیەکان و پێوەریەکانیەوە بتوانێت جێبەجێی بکا بەڵام لە کەسێکەوە بۆ کەسێکی ترە گۆڕێ یانی تۆ بینی زۆر کەسمان هەیە کە وتاری یاوە زۆر پەیوەست بووە بە کاتەکەیەوە بۆی کە خەڵک تووشی مەلەل نەبێ زۆر جار چوینەتە هۆڵەکانەوە بۆ چالاکیەک چوین یەکی هەستا وتاریەوە هەمووی بێزار بوو بڕۆینەوە یان چی بکەین ئەمە کەی قسەکانی تەواو بێ من ئەمەوێ ئەم پرسیارەکەم بکەم بە دوو بەش کات چەند گرنگە لە وتارە و زایدەنەوەش لەم کاتەی کە داوناوە با هەموو کاتەکە بۆ وتارەکەو نەبێ هەندێک کەسمان هەیە نەختێ قساکە لەوانەیە بابەتەکەی تۆزێ وشک بێ نمونەیەک هێنێتەوە خەڵک تۆزێ یەتەوە سەر وزەیەکی کە و چالاکە بێتەوە لەگەڵتا. ئەم پلان دانان و ڕێکخستنەوەی کاتە چەند گرنگە بۆ کەسی وتاربێژ؟ تەبعەن بابەتی کات یان time management لە لە وتارا زۆر زۆر گرنگە لە هونەری وتاربێژیا و لە ناو زانکۆ و پەیمانگاکانیش بە تایبەتی لە academic debate بەشێک لە نمرە لەسەر کات بۆ نمونە تۆ ئێمە ئەڵێین دە دەقە چارەکێک یان 20 دەقە تۆ کاتت هەیە سمینارەکەت پێشکەش بکەیت ئەگەر ئەو کەسە لە ماوەی دە خولەکا کۆتایی پێهێنا نمرەیەکی باش وەرناگرێ و ئەگەر لە لە ماوەی بۆ نمونە 20 دەقەی هەبوو لە ماوەی سی دەقە و چل دەقەیا کۆتایی پێهێنا بێگومان نمرەیەکی باش وەرناگرێ کەواتە تۆ مەرج نییە بۆ ئەوەی نمرەیەکی باش بەدەست بێنی یان بۆ ئەوەی سەرکەوتوو بی زۆر قسە بکەی نا کاتێکت هەیە 20 دەقەیە نیو سەعاتە سەعاتێکە هەرچەنە ئەبێ پابەند بی بەو کاتەوە بێ ئەو پەیامەی کە دۆ دەتەوێ بیگەیەنی دابەشی کەی بەسەر ئەو کاتە ناکرێت تۆ لە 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 20 دەقە کاتت هەیە لە خولەکی با بڵێن گەیشت پێ خولەکی پ بەش هێشتا لە سلایدی دووەم و سێما بی لەبەرەوە زۆر زۆر گرنگە چونکە تێگەیشتنی ئەو کەسەی کە تۆ گوێ لە تۆش دەگرێ خۆی وا بڵێن ڕاهێناوە بە پێی ئەم سەعاتە ئەم کاتە گوێ لە تۆ بگرێت کە تێدەپەڕێت تەبان خواخوایەتی تۆ زوو تەواو بی لەبەرەوە کاک سەرکۆ خەڵکمان هەیە زۆر قسە دەکات لە لە کاتی سمیناریان presentation ە سەعاتێکی بۆ دانرا سەیرەکەی چێتە سەعات و نیوێک هەر تەواو نەبووە ئەمە دەلالەت ناکا لەوەی کە ئەو کەسە سەرکەوتووە و قسەزانە، بەڵکو دەلالەت لەوە دەکات کە نەیتوانی و ئەم کاتەی کە هەیەتی، ئەم پەیامەی کە هەیەتی لە ماوەی ئەو سەعاتە بیگەیەنی، لەبەرئەوە خەڵکیش ئیزعاج دەکەی دواتر. باشە مامۆستا تەکنەلۆژیا و میدیای نوێ تا چەند کاریگەری هەبووە لە گۆڕینی وتاردان لە ئێستا و لە ڕابردووە؟ تەبعەن میدیای نوێ کاریگەری لەسەر هەموو ژیانمان دروست کردووە و بەتایبەت لە هونەری وتاردانیش بۆیە بێگومان کاریگەری زۆر زۆر باشی تێدا لە هەموو کەسێکا دروست کردووە تۆ بۆی وتاربێژێکی باش بی ئەبێت تەکنەلۆژیا زۆر بە باشی بتانی بەکاری بهێنی لە ئەگەر تەکنەلۆژیا مەبەست ئەم data show و سلاید و ئەم بابەتانە بێ زۆر زۆر گرنگە کە تۆ پەیامەکەت بەم شێوازە بگەیەنی و ئاماژەی پێ بکەی و ئەگەر مەبەستیشت ئەوە بێ کە تۆ لە ناو social media و لە ناو بەتایبەتی لە پلاتفۆرمی یوتوب بە دوای ئەو زانیاریانە بگەڕێ چونکە کۆرسی زۆر زۆر باش لە ناو پلاتفۆرمە ئۆنلاینەکانە هەیە بۆ ئەوەی لەسەر هونەری وتاربێژی تۆ بتانی ئەم کۆرسە ئۆنلاینانە وەربگری و هەندێکی واتە free ە و کاراسانی هەندێکی چاکی کردووە کاراسانی بۆ زۆر زۆر ئەوەی کە باشی کردووە لە هەموو بوارێکە ینی تۆ کۆرسێک وەربگری پێویست ناکە ئەمڕۆ بچی لە لە کلاسێکا دابنیشی و یان لە خولێکا دابنیشی و چەند سەعاتێک چوون و هاتن هەر لە ڕێی ئۆنلاین و پلتفۆرمە دیجیتاڵیەکانەوە دەتوانانی ئەم کۆرسە وەربگری و هونەری وتاربێژی ببیتە ئاستێکی زۆر زۆر باشتر و باڵاتر. باشە باسێکی ئەومان بۆ بکە وەکو کۆتا پرسیاری من کەسێک کە وتارێک پێشکەش بە ژمارەیەکی زۆر لە خەڵکەکە لە کاتی وتار پێشکەشکردنەکەیا زانیاریەکی هەڵایە ئەو کاتانە چۆن بتوانێت ئەو هەڵەی خۆی ڕاست کاتەوە جارێکی تر ڕاستەکە بگەیەنێت بە وەرگرانی ئەوێ؟ تەبعەن داننان بە هەڵە زۆر زۆر ئاساییە لە کاتی قسەکردن هەڵەیەکت کردووە هەر لەوێ ئەگەر هەستت پێکرد زۆر زۆر ئاساییە تۆ لەوێ ئەم هەڵەی خۆت ڕاست بکەی و ئەگەر ئامادەبووان هەستیان پێکرد زۆر زۆر ئاساییە قبولی بکەیت لەبەرەوە هەمیشە زانیاریەکی با بڵێن دانان بە هەڵەکانی خۆت باشترەوەی کە زانیارەکەت بە شێوەی هەڵە بڕوە و هەندێک جاریش پرسیارت لێ دەکرێت تۆ تەبعەن لە کۆتایی سمینار یان presentation ەکانە دەرگای پرسیار وەڵام دەکرێتەوە لەسەر ئەو بابەتە ڕەنگە پرسیارێک بکرێت لە توانای تۆیانە بێت زۆر زۆر ئاساییە لەو کاتیا بڵێ نایزانم بەڵام search ی بۆ دەکەم و دواتر زانیاریەکەت بۆ دەنێرم ئەوە باشترە لەوەی کە تۆ نەتوانی یان زانیاری هەڵە وەڵام بدەیەوە یان دەکرێ هەمان ئەو پرسیارەی ئەو کە لە تۆی کردووە نەتزانیوە بیکەی بە پرسیارێکی عام لە ئامادەبووان ڕەنگە لە تۆ 200 کەس دانیشتووە کەسێک ئەم پرسیارە هەر دەزانێت و دواتر وەڵامە ڕاستەکە بۆ دەردەکەوێت ینی پرسیاری پرسیاری خۆیان بکەوە بە پرسیار لە خۆیان بەڵام بابەتی نەزانین نەزانینی پرسیارێک چونکە تۆ لە شوێنێکای خەڵکێکی زۆر قسە دەکا خەڵکێکی زۆر دانیشتووە پرسیارت لێ دەکرێت زۆر زۆر ئاساییە بەڵام بە مەرجێک تۆ خۆت بە تەواوی ئامادە کردبێ بۆ ئەو بابەتە ینی تۆ لە مەجارێکە چویت قسە بکەی ئەگەر پرسیارێک هەر لەسەر ئەو بابەتە لێت کرا ئەبێ بیزانی ئەبێ خۆت ئامادە کردبێ بێ زۆر زانیاری لەسەر خوێندبێتەوە ئەگەر پرسیارێکی دەرەوەی ئەم بابەتەش بوو زۆر زۆر ئاسایی بڵێ نایزانم باش دەستەکانە خۆش بێ دەستی خۆش دەست خۆش زانیارەکانی بەڕێز زۆر زۆر سپاس زۆر زۆر دەستان خۆش ئێمە.